سەبرانیە مەخصوص بۆ کاکە ڕەزوان سوڵتانی خۆشەویست و پێشکەشە بە کاک ئەحمەد بارزان و کاکە محەممەد سوارە و کاکە زەکەریا بەرزەنجی خۆشەویست بژین. هایکیژی دێهاتی جوانن بەناز و چاو شەهێنن بە گۆشەی چاوی جوانیان خۆشی پیاوی دەفڕێنن دەڵی تاوسی پەردارن چەند بەناز خۆ دەنوێنن هایدەم بە خەندەوە بدوێن غەمی دڵ دەڕەوێنن یان بە حەیا و بە شەرمن خۆ بێگانە نادوێنن های ڕوبەڕوونی گایاکەی ناوێرن چاو هەڵێنن خۆوە کیژی شارنینە چاوی پیاوی دەردێنن های ئەمڕۆ قەولت پێدەدەن سبەی دڵن دەشکێنن دەڕۆن و بەجێ دێڵن بێوەفا بێ بەڵێنن های دەڕۆن و بەجێ دێڵن بێوەفا بێ بەڵێنن لەسەری و خۆڕایی دەڕۆن و وازت لێدێنن ڕەزوانە و بەندەش دەڵێم زۆر جار دڵم دەشکێنن هونەرمەندی وا هەیە گەعدەم لەسەر پێک دێنن دەزانم ناویان نییە بۆیە ناوی من دێنن هەرە هیچ کەس گەعدەی پێناکە باشتر وایە وازبێنن باشتر وایە وازبێنن لەوەی ناوی من بێنن بۆ کاک ڕەزوان سوڵتانە یاخوا شاد بن بمێنم کاک ڕەزوانم لایە خاوەن وەفا و بەڵێنن لە ڕۆژی شەڕ و شۆڕە دەزانم دەست بەخوێنن دڵی دۆستانە شادکە واز لە بێگانەی بێنن هەرم کە فەرمان بێلانم باوکی یەک تاقە کچم من کە فەرمان بێلانم باوکی یەک تاقە کچم دایک و باوکم حاجینە بەوە نییە لەوان ناچم های دایک و باوکم حاجینە بەوە نییە لەوان ناچم لە ڕێی کاک ڕەزوان لاچم داک بشکی هەردوو قاچم ڕەزوان ئەمرم پێ بکە بۆ شەڕی داعەش دەچم هەراو چاوەڕەش و جوانەی دەڵی دەنکە ترێیە لەبەرەو کوڵمەی بمرم هەر دەڵی سێ و هەرمێیە های سەڵ خۆزگەم بەو ملوانکەی لەگەردنی نەرمێیە دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵی مای نەشێیە های دوێنێ چاوم پێی کەوت بینیم لەو سەرڕێیە پێم گوداوێ زارە دەبم هەسۆشت لەکوێیە ئەم دنیایە بێباڵە دەڵی سزنی سووسێیە هەرە بۆ کاک ڕەزوان سوڵتانە ئومێدی زۆرم پێیە سڵاو لە ئەحمەد بارزان مەشهوری شار و دێیە بۆ کاک محەممەد سوارەیە برایە نەک هاوڕێیە بۆ زەکەریا بەرزەنجی فەرمانی تۆ بەجێیە دەبێت چاکی بۆ بڵێم دەزانم چاوەڕێیە هەرار دەبێنێت وەپاڕێم بێ پش و حەسانەوە خۆ داوێنت بەرنادەم تازە بێگەڕانەوە های من هەتا تۆ دەبینم بە گیان و قوربانەوە
تۆش هەتا من دەبینی بە دەرد و سندانەوە گۆشت و ئێسک و بەدەنم تێگڕا بۆ توانەوە گاردنی زەردت کوشتومی بە دوو چاوی جوانەوە های قوربانی مام دیار بم دەب بە دەست و پەنجانەوە های قوربانی مام دیار بم بەو دەست و پەنجانەوە ئەمڕۆ زۆر دڵم خۆشە دێڵم لای ڕەزوانەوە بۆ کاک ڕەزوان سوڵتانە های دێڵم بێ حەسانەوە هاي زار ما شاء الله جواني دڵی ماینێ قاچاغی بابانی با بدوێران لواوها بێ سۆراغی های لە پیرێش نانم زانی کەوت بووی بە ناساغی وەرا بە قوربانت بم کارمام زێلای چارداغی جوانی وەک تۆی تیانە دژموڵکی قەرەداغی نامدیوە لە شێوەی تۆ لە شتۆیە و لە ساڵاغی های چەندمان جێژوان کردووە لەبیرتەن لە ناو باغی لە هەیوانێ دانیشتیا دەپێستەوە یاپراغی های هەزار بەندت بۆ دەڵێم ئەمڕۆ وەگا مەزیاخی بۆ کاک ڕەزوان سوڵتانە بیبینم بەلەش ساغی بۆ کاک ئەحمەد بەرزانە پیاوی کۆڕ و وەتاغی بۆ کام محەممەد سوارەیە مەردێکی بەدەماغی شێڕقی لە زەکەریایە یاخوا بسووتێ ناخی هەرا دوای دەردم مامینە سەر هەڵێنە و بمبینە 6 ساڵان توت نەوان بووم ئەمنیش وەک فەقێمینە هایوا لە ماڵێ دێتە دەر قەدری و ڕابی وامینە دووشەم مامەی سەرسینجان یە قۆغەیەک هەرمینە های دەڵێ دەستیان لێمەدا جارێ پێنەگەینە کورتەی پەشمێن نەشینە ماڵیان لە شێم حێدینە هەرە بۆ کاک ڕەزوان سوڵتانە دەڵێ چیای سەفینە ڕەزوانم زۆر خۆش دەوێ بەندی بەندەی ببینە بە کوردی خۆمان ناچێ دەڵێ خەڵکی بەرلینە